ساقيا وابادوا وابادوا ڕوو لە لای من کە بە جامی بادەوە مشتری وەک من لە مەیخانێ کە من زۆربەیان شاد و بە کەیف و بێخەمن مەی حرامە بۆ سەهندە و بێخەمان مەستی بێخەم بۆچی بگرن ئێخەمان ئەم شەرابە تاڵە دەرمانی خەمە لێی حرام بێ و کەسەی دەردی کەمە ئەم شەرابە ئاڵە بۆ بێدەرد نییە لێی حرام بێ ئەو کەسەی ڕەنگزەرد نییە بۆ کەسێک کە مەی چ زیلکی پێوەنێ بۆچی ملهوڕ لێرە بینی پێوەنێ بۆ کەسێک کە مەی کە دەردی کاریە بێخەمێک بیخواتەوە زۆرداریە بۆ کەسێک کە مەی دڵی پڕ بێ لە داخ بۆچی لێی بخواتەوە بەرزە دەماغ ئەو کەسەی بێکەس نییە و خانە خەراب دەک بەژاری ماری بێبادە و شەراب ئەو کەسەی نەیچێشتووە دەردی ژیان ئەو کەسەی نەیدیوە ئێش و برکوژان ئەو کەسەی نەکرا نیشانەی تیری خەم شانیدا نەخزا لە بنباری ستەم ئەو کەسەی هەستی بە زۆرداری نەکرد تیخی زۆرداری برینداری نەکرد ئەو کەسەی دەستی لاو کێ بەردرا ئەو کەسەی دوژمن لە ماڵی دەرکرا ئەو کەسەی نەیبینی هاتی دوژمنی نیری یەخسیری لاستۆ داڕنی ئەو کەسەی هێندە نەبوو زویر و زگار وا نەکەوتە بەرچەپۆکی ڕۆژگار ئەو کەسەی نەیهاڕی بەرداشی زەمان ئەو کەسەی زیڕەی نەگەیە ئاسمان ئەو کەسەی دووری ئەزیزانی نەدید تیر و تانەی بێتەمیزانی نەدید تۆزی بەدبەختی لەسەر شانی نەنیشت لێی نەگیرا دەور و پشت و چوار تەنیشت ئەو کەسەی خواردی و لە بن سێبەر کەوت شەو لە بۆ کەیفێ لە ماڵێت دەرکەوت بۆ دەبێ بێت و بکا مەیخانە تەنگ شوێنی دیکە زۆرە بۆ گاڵ تەوجەفەنگ ئەو کەسەی ڕاوی نەنێن لێرە و لەوێ ئەو کوڕەی ماشی کچانی دەستکەوێ ئەو کوڕەی هێشتا لە ژوانێ ڕێی هەیە سەیرە زۆر سەیرە کال و دەیمەیە ئەو کوڕەی دۆی داوەتی دەستی دەنێ بێتە ئێرە چۆنە هەیدەی ناکەنێ ئەو کەسەی دەستی لە مەمکان گیر ببێ ئەو کەسەی تفڵی دڵی بۆ ژیر ببێ ئەو کوڕەی کیژێک بەرەو ڕووی پێکەنێ ئەو کەسەی هەر سووکە ئاوڕێکی دەنێ ئەو کەسەی پەنجۆڵە بکشێت جار و بار ئەو کەسەی دەستی بگاتە گەردیار ئەو کەسەی ڕام و سێکوڵمی تاسولوز ئەو کەسەی تێی هەڵ نەدا بێت چارەنووز ئەو کەسەی بمژێ خوناوەی گەردەنێ کوفرە یەک قەترە شەرابی گەردەنێ ئەو کەسەی ئاسوودە و خۆش ڕای بوارد قەت خەمی یەکسیر و کۆیلانی نەخوارد یەک لە ماڵێ چاوەڕێی بوو بێتەوە دەرکی نێو ماڵێکی لێ بکرێتەوە خەمڕەوێنێک گوێ بداتە ڕازیە و نازەنینێک بێ بکێشێ نازیە و بگرێ پەنجەی نەرمۆنۆڵی ناسکێ بۆی کرابێتە سەرینێ باسکێ هەی بێهێز و گورد و تین و تاو و گوڕ ڕۆژگاری ڕەش نەبێ بەختی مکوڕ ئەو کەسە جێگەی لە مەیخانە نییە ئەو کەسە بادە و شەرابی بۆ چییە ساقیە وا وەرگەڕێ وا وەرگەڕێ و لە لای من کە مەچۆ بۆ سەرپەڕێ لەنگەرێ بگرە مەبەوە بەرزەپڕ بێنە بۆ من جامی پڕ مەی حەڵاڵە بۆ منی وێرانە ماڵ بۆ منی سەرگەشتە و ڕوت و ڕەجاڵ بۆ منی بابردەڵەی گردەنشین بۆ منی دڵپڕ لە ناسۆر و برین بۆ منی ئاوارە و دوورەوەتەن بولبولی بێبەش لە گوڵزار و چەمەن پەڕوەریوی باڵشکاوی دەنگبڕاو بێبژێوی
دیدە سووری دڵمەکۆی دەرد و کەسەر داتەپیوی بێپەسیوی بێقەرار بێکەسی دەستەشکاوی کۆڵەوار لێو بەباری دەردەداری ڕەنجەڕۆ شاعری جوانی پەرستی دڵبەسۆ ساقییا بۆ کوێ دەچی بۆ کوێ دەچی تۆش لەبەرەو ملهوڕانە ملکەچی تۆش بە ڕەنگ و بۆی ئەوان خواردت پری و چاوی تۆشی هەڵپڕیوان زێڕوزی و تۆش دەگۆڕیەوە دەگەڵ گەوهەر هونەر کەنجە گەوهەر جوانی کردن بەختەوەر زێر بەڵایە بێوەفایە دەوڵەمەند هەر هونەر نەمرە هونەروەر مەرد و ڕەنگ شڵکی دەستە ماڵی دنیاوە گەڵێن ماڵپەرست پەیمانشکێنە و بێبەڵێن قەدری جوانی کوا دەزانێ ماڵپەرست جوان پەرستە بیری خاوەن زەوق و هەست